تەبعەن کە تۆ کاتێک کە تۆ کوڕێکی گەنجە بینی ئەڵێ کە ئەڵێ باوکم شەهید بە چۆن دڵ پڕ ناوێ. لە ڕۆژئاوا چیتان بینی؟ چی زۆر کاریگەری لەسەر دروست کرد؟ سپاستان ئەکەم لە ڕۆژئاوا بەرخۆدانمان بینی ئیرادەمان بینی توانایەکی مەعنەوی گەورەمان بینی ئێمە بینیمان ئەوان ڕۆڵەکانمان کچ و کوڕەکانمان بەبێ ماندوو بوون لە ئەرک و بەرپرسیارەتی خاک و نیشتیمان و لە ئەرکی بەرپرسیارەتی نەتەوە و لە ئاستی پێداویستی ڕۆژە کەوا خوێن بەخشینە کەوا گیان بەخشینە درێغیان نەکردووە بەڕاستی نمونەی قارەمانێتی و ئازایەتی و پاڵەوانێتی ئەوان ئێمە دەستمان لێوەرگرتن ئێمە ئێمە کە چوین بۆ ئەوێ بە پشتیوانی بۆ پشتیوانی ئەوان چوین بەڵام ئێمە مۆراڵمان لەوان وەرگرت چونکە بەڕاستی ئەوان پۆڵا بوون ئەوان لە بەرامبەر ئەو هەموو دڕندایەتی خوێنمژان و داگیرکەران و عقلێتی بەربەریە ئەوان بە پێ وەستاون. دکتۆر تۆک و دکتۆرە چویتەتە ئەوێ تا چەند توانی هاوکار بی بۆیان من بە حقت لە توانەکانی تۆ بینی من بە حقت وەک دکتۆرێک چووم بەڵام وەکو کارمەندێکی تەندروستی بۆ هەر ئەگەرێک کە من دامنابوو چی پێم بسپێرن ئامادەیم هەبوو لەوێش پێم وتن وتم من هەر ئەرکێک بە بۆم بسپێرن ئەگەر کار من خۆم کارمەندی تەندروستیم لە شوێنێکە ئێوە پێویستان پێ بێ من ئامادەیم هەیە بە چەکداری بێ یاخود بە کاری تەندروستی بێ بەڵام لەوێ خۆشببختانە من کاری چەکداریەکەم هەڵبژارد لەبەرەی کەوا ئێمە لە ریزی پێشەوە بووین لە ریزی پێشەوەی سنگەرەکان بووین توانیمان لەوێ جێخۆمان بگرین کە لە هەموو کاتێک زەرورتر بوو بۆ بەرەنگاربوونەوە و بەرپەرچدانەوەی هێزە داگیرکەرەکان. لەو ماوەی کە لەوێ بووی شتی زۆر بینیوە، چ شتێ زۆر زۆر کاریگەری لەسەرت دروست کرد؟ هیچ کێشەی لەو کەیسانەی کە بینیبێتێ؟ لەوێ ئەو ڕۆڵە گەنجانە ئەبینی کچ و کوڕیان یعنی لە تەمەنێکی گەنجی بیدایەتی سەرەتای لاویان لە سەرەتای هەڕەتی گەنجیانە سێرەکەی چەکیان یا گرتۆتە شانیان بە کۆڵێک ئاسنەوە بەرخۆدانەکەن باوەڕت بێ لەوێ ئەبینی مەسەلەن سەیرەکەی هەموان بەشێک لە جەستەیان بەشێک لە جەستیان بەخشیوە بە نیشتیمان بەڵام لەگەڵ ئەوەشا کۆڵ نادەن لەگەڵ ئەوەشا چەکیان بەشانەوەی و شەو ڕۆژ لە سنگەرەکان شەو ڕۆژ لە حرەسیاتان من ئەوە زۆر زۆر کاریگەری تێکردم کە من بینیم بەڕاستی من شەرمەندە بووم کە ئێمە بەم توانایەوە نەمانتوانێت هەتا ئێستا ڕبعێکی ئەوان ببەخشین. هیچ لەو مناڵانەو بینی کە دایک و باوکیشیان بە بۆنی ئەم شەڕەوە لەدەست دابێ؟ من بینیمە گەلێ خەڵکم بینیوە بەڵێ کە وتویانە مەسن ئێمە کوڕی تەبعەن کە تۆ کاتێک کە تۆ کوڕێکی گەنجە بینی ئەڵێ کە ئەڵێ باوکم شەهید بە چۆن دڵ پڕ ناوێ مەسەن ئەچیتە مەسن بەس بۆ چەند جارێک مەسەن ئیشمان کەوتە بازارەوە سێرەکەی لەگەڵ سیارەکە ڕۆشتی ئەچویتە دوکانێکەوە ئەچویتە شوێنێکەوە سێرەکەی وەڵا دوو برام شەهیدە وەڵا خوشکێکم شەهیدە بەڕاستی کاریگەری تێکە بەڵام ئەوان بڕوا بکە ئێمە دڵمان پڕە بوو بەڵام ئەوان بە گڕوتینێکەوە قسەیانە کرد کە ینی هەستیانە کرد ئەرکێکە لەسەر شانیان بەخشیویانە کە هیچ بێمنەتن تایە هیچ منەتێک نابەخشن هیچ منەتێک ناکەن بەسەر کەسە. کۆتا پرسیارم هەڵوێستی هاوڵاتیانی باشووریان بەلاوە چۆن بوو لە ڕۆژاوە؟ ئێمە لێرەوە کە ڕۆشتین داخلی شارەکان ڕۆشتین لە شارەکان بە تایبەتی لە گوندەکانی قامیشلۆ بەری بگەینەوە قامیشلۆ حتا لە ڕمێلان بە تایبەتی لە گوندەکانی قامیشلۆ بە شێوازێک پێشوازیان لێکردین ئەوان بە گریانەوە دڵیان چاویان پڕ بوو لە فرمێسک من دڵنیام ئەوان فرمێسکی شادی بوو ئێمەش فرمێسکمانە ڕشت بەڵام فرمێسکێک پڕ گریان بۆ ئەو نەهامەتی و ناڕەحەتی کە ئەوان تیا بوون ئێمە لە چاوی فرمێسکی ئەوانە ئەمان خوێنەوە کە برایەتی و خۆشەویستی چەندە لێرە کاریگەری لەسەر ئەوان کردووە بۆ زیاتر بەرزکردنەوەی مۆرالی ئەوان بۆی کەوا یەکگرتووی کورد چەندە کاریگەریان دروست کرد لەسەر یەکگرتووی میلەتی کورد یەکبوونی گەلی کورد بەڕاستی شایانی هەموو شتێکن شایانی ئەوەن ئێمە بە هەموو شێوازێک چزانم پاداشتیان بینەوە پشتیوانیان کەین پشگیریان بکەین ئەوەی کە ئێمە توانیمان هیوادارین لە ئاستی بەرپرسیارەتی لە ئاستی ئەو ئەرکە بوو بێ کە بەخشیمان بە بەشێک لە خاکی ڕۆژئاوا و نەتەوەکەمان.